واتە بزانین ئەو پلانە چین کە پێڵەن هێڵی سووری باش. خۆشویستنی خۆت. خاتوو شنروێ کەریم، ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی ئەمڕۆ لەلامانە بۆی باسی ئەم بەرپرسیارێتی خۆشویستنی خودەمان بۆ بکات. خاتوو شنروێ بەخێر بێی. سڵاوتان لێبێ. فەرموو. سڵاو لێ زۆر بێ. بەخێر زۆر بێی. بەخێر سڵاو بێی. لێ. بەیانیتان باش. بەخێر بێی بەیانی یاخوا. باشتر. بەخێر ڕێزی زۆر هاتیت. سوپاس. زۆر بەخێر زۆر بێی. بەخێر بێی. فەرموو بەخێر بێی. خاتوو سەلام. شنروێ دووبارە بەخێر بێی. زۆر سوپاس. خواڵە بەیانی باشە. باش. بەخێر بێی خاتوو ئێوە چۆن؟ شنروێ. بەیانی ئێوە زۆر باشتر. سوپاس. خۆتە خۆشە وانیە؟ هەیە بڵێ خۆی خۆش نەوێ؟ هەیە وانیە؟ هەیە خۆی خۆش نەوێ بەس من زۆر خۆم خۆش تۆ خۆتە خۆشە وانیە؟ هەر بەڕاستی بۆچی گرنگە خۆمان خۆش بوێ؟ بۆچی گرنگە؟ ئەمە ڕەنگە ئەو پرسیارە بێ زۆر کەس بێ وەڵامەکەی بزانێ. یانی ئەڵێین ژیانە ئەڕوا خۆی بەیانی هەڵەسم شەوە خەومەوە و پلانی ڕۆژانەمە و ڕۆتیناتێکە. هەر بە جدی خۆشویستنی خود ئەبێ وەکو ڕۆتینێک سەیر تەماشا بکرێ؟ مرۆڤ لە ژیانی خۆیا هەمیشە گرنگی بە شتە بەهادارەکانی خۆیات. هەر شتێک لە ژیانمانا زۆر بەهادار بێت زۆرترین کاتی ئەینێ، زۆرترین وزەی خۆمانی ئەینێ، زۆرترین لە ڕۆژەکەیا خەریکیە بین. زۆر گرنگی بە مناڵەکانمانین چونکە خۆشمانین چونکە بەهایان ئەزانین. ئێ بە تەئکید مرۆڤیش خۆی ئەو کەسەیە کە هەتا کۆتایی تەمەنی لەگەڵ خۆیا مێنێتەوە. جگە لە خۆمان زەمانی هیچ کەسێک نییە کە تا کۆتایی تەمەن لەگەڵمانا بمێنێتەوە. ڕاستە؟ لەبەر ئەوە بەهادارترین کەس کە لە پرۆسەی ژیان کردنا بە درێژایی کات لەگەڵمانا بێ خۆمانین. ڕاستە. ئەی باشە بۆچی زۆر کات مرۆڤ هەیە لە خۆی ڕازی نیە بۆ نمونە تەنانەت لە شکڵ و شێوەی خۆی لە ڕوخساری حەزەکا یاخود بەراوردی خۆیەکا بە کەسانی تر ئەیەوێت ئەم وەکو کەسانی تر بێت چی چی مرۆڤ ئەگەیەنێتە ئەم بابەتە خاتوو شنروێ؟ دوو دەستەواژەمان هەیە گرنگیدان بە خۆت و لەگەڵ خۆپەرستی ئەم دوو دەستەواژەیە هێڵێکی زۆر باریکیان لە بەینایە زۆر کەسێک کە بەهای خۆی ئەزانێ بە باشی ئەو هێڵە ئەناسێتەوە کەسێک کە گرنگی بە خۆیە بەهای خۆی ئەزانێ گرنگی بەو کارە بچووک و وردانە ئەیات کە وزەی بۆ ئەگەڕێنێتەوە. کەسێک کە خۆپەرستە خۆی لە هەموو کەس پێ باشترە، خۆی لە چواردەورەکەی پێ گرنگترە و حەزەکا هەموو شتە باشەکان بۆ ئەو بێ. ئەم دوو دەستەواژەیە زۆریان بەینە. زۆر بەین بەوەی کە لە تەسەروفاتی ڕۆژانەیا دەرەکەوێ، لە هەڵسوکەوتمانا جا دەرەکەوێ. ئەمە زۆر کەس ئەیزانێت کە جیای بکاتەوە؟ کەسێک کە بەهای سا خۆی لای بزانێ خۆمان بە زۆرە ئەم دڵنیاییەوە بابەتە. ئەیزانێت. کەسێک کە بەهای خۆی کە بەهای بزانێ، بزانێ. بەڵێ. هەست بە گرنگی خۆی بکا، هەست بەوە بکا کە ئەو بزوێنەری ڕۆژەکەیە، بە بەس ئەخر درێژایی ئەگەر لە ئەمڕۆ. کەسەکە بپرسیت بڵێ ئەڵێ بەهای خۆشم ئەزانم، مەبەستمان لە خۆپەرستەکەیە. بەهای خۆی ئەزانێ، بەڵام تا چەندێ لە ڕەفتارەکانیا دەرەکەوێ، تا چەندێ گرنگی بەوە ئەیا. هەموومان تووشی ئەو مەوقیفە بووین، تەکلیفی شتێکمان لێکراوە و حەزمان نەکردووە بیکەین، بەس پێمان عەیبە وتوومانە باش، بەڵێ. چەند جار ئەم بەڵێیەمان کردووە؟ هەندێ جار وتنی نەخێر لە ڕووی ویژدانییەوە خۆمان پێمان ناخۆشە ئەڵێین عەیب بوو وامان پێ وت. بەس ئەو گرنگیانە بە خۆت. شتێک کە ناتوانی، قوەتی تۆ نییە، هێزی تۆی تیا نییە، ئەتوانی بڵێی ناتوانم بیکەم یا کاتی ئێستەم نییە یا بۆم دوا بخە. بۆ ئەوەی لەو ڕەفتارە وردانەیا ئێمە هەست بەوە کەین ئەو کەسە چەندێک گرنگی بە خۆی ئەیات، چەندێک خۆی لا گرنگە. باشە کەواتە خاتوو شنروێ خۆشویستنی خود چۆن ئەتوانێت کاریگەری هەبێ لەسەر گەشەپێدانی کەسایەتی مرۆڤەکان؟ خاتوونی جوان، کە ئەڵێین گرنگیدان بە خود، مەبەستمان لە دواکەوتن لە ژیان نییە، مەبەستمان لە تەممەڵی نییە، مەبەستمان لەوە نییە هاوکاری کەسانی تر نەکەین، بەڵکو ئێمە ئەڵێین پشوویەکی کورت وەرگرە بۆ ئەوەی دواتر بەرهەمدار بی. من ئەگەر خۆم خاڵی بم، بە دڵنیاییەوە ناتوانم بە پڕی یارمەتی تۆ بەم. ئەبێ خۆشم پڕ بمەوە بۆ ئەوەی بتوانم هاوکاریی باشتری تۆ کەم. کەواتە لە گرنگیدان بە خودا یەکێک لە باشترین سیفەتەکانی ئەوەیە کە من ئەتوانم باشتر هاوکاری چواردەورەکەم بکەم باشتر بە مانای کوالێتی نەک بە مانای زۆرترین زۆرترین هاوکاری ڕەنگە بە خاڵی هاوکاری بکەم بەڵام بە کوالیتیەوە زۆر زۆر بە باشی ئەمجارە ڕوونتر ئەتوانم گوێ بۆ تۆ بگرم ئەگەر خۆم پشوویەکی باشم یابێ گەر خۆم وزەم پێ بێ زۆر جوان باشتر گوێ بۆ تۆ ئەگرم زۆر باشتر ئەتوانم ڕێنماییت کەم زۆر باشتر ئەتوانم کار و فرمانەکانی ژیانی ڕۆژانەی خۆم بەڕێکەم. باشە خاتوو شنوی ئەگەر چەند ساڵێک پێش ئێستا با بڵێین دە ساڵێک بگەڕێینە دواوە بە کەسێکمان بووتایە لەگەڵ خۆتا قسە بکا یەکسەر کۆمەڵێک بابەتی سەیری لا دروست ڕاستە ئەمە کاکە من پێم ئەڵێ چی خۆ ینی شێت نەبووم من دانیشم لەگەڵ خۆمان قسە بکەم بەڵام ئێستا دەرکەوتووە باشترین کەسانێک ئەگەر خۆیان خۆش بێ ئەو کەسانن کە توانای گفتوگۆکردنیان لەگەڵ خودی خۆیاندا هەیە ئەم توانای گفتوگۆکردنە لە تاکی کوردیا زۆرە توانای من ئەگەر لەگەڵ گفتوگۆکردن خۆمان نەدوێم چۆن ئەتوانم خۆم خۆش بوێ؟ توانای گفتوگۆکردن بە پێی کەسایەتیەکە ئەگۆڕێ. باشە. هەندێک کەسایەتی هەیە بە پشوو وەرگرتن، بە تەنیایی، بە دانیشتن. وزە وەرەگرێتەوە لەگەڵ خۆی هادئ ئەبێتەوە ئەتوانێ بێتەوە دەرەوە. هەندێک کەس بە پێچەوانەی ئەمەن ڕەنگە ئەگەر بچێتە دەرەوە گەر بەشداری کۆبوونەوەی هاوڕێیان بکا گەر بەشداری کۆبوونەوەی عایلەی کا وزەی زۆرتر وەرەگرێ لەگەڵ خۆی هادئ ئەبێتەوە ئەتوانێ ئەو کێشانەی کە لە ناوەوە هەیەتی لەگەڵ خۆی چارەسەری کا وەکوی کە تۆ باست کرد قسە لەگەڵ خۆی بکا واتە تەریقەکەی ئەوەیە ڕێگەکەی ئەوەیە کە لەگەڵ خەڵک کۆبێتەوە هەندێ تریش بە پێچەوانەوە ئەگەر پشوو وەرگرێ ئەگەر لە ماڵەوە دانیشێ باشتر ئەتوانێ ئارامتر ئەو کێشانەی لە ناخیاتی چارەسەری کا و بە دەردی تۆڵەی قسە لەگەڵ خۆی بکا. باشە ڕۆڵی کۆمەڵگا چیە بێ خاتوو شنوروێ لەوەی کە من بتوانم خۆمم خۆش بێ یاخود کۆمەڵگا و چوزانم کەسانی دەوروبەر ئەمانە تا چەند کاریگەریان ئەبێ لەسەرەوەی کە من خۆمم خۆش بێ یاخود نەخێر ئەمە پەیوەندی بە کۆمەڵگاوە نیە و پەیوەندی بە ناخی خۆمەوەیە کە من سەرەتا خۆمم قبوڵ کرد ئەو کاتە ڕەنگە کارێکی لەو شێوازە بکەم کە بەرامبەرەکەشم من قبوڵ بکات. ئێمە ئەزانین کۆمەڵگا لە تاکەکان پێکهاتووە، تاکەکانن ئەبنە ئاوێنەیەک بۆ دروستبوونی کۆمەڵگا. ئەوکاتەی من خۆمم خۆشەوێ، دڵنیابە پەیوەندییەکی باشتر لەگەڵ تۆ دروست دەکەم و تۆش ڕێزی ئەو خۆشویستنەی من، ئەو گرنگی پێیان بە خۆی من ئەگریت و منیش ڕێزی ئەو گرنگی پێیان بە خۆی تۆ ئەگرم. وردە وردە تاکەکان واین لێ هەموومان گرنگی بە خۆمانین، هەموومان ئیحترامی ئەوە ئەگرین کە ئەگەر تۆ بە من بڵێی نەخێر من دڵم نەیەشێ بڵێم ئەمڕۆ بۆی نەگونجاوە، میزاجی باش نەبووە، بێتاقەتە. بیرمان نەچێت یەکێک لە ڕێگەکانی خۆشەویستی خۆت ئەوەیە کە تەعبیر لە هەستەکانت بکەی. من ئەمڕۆ بێتاقەتم بڵێم بێتاقەتم، دانی پیانێم نەک بیشارمەوە لە خۆم، لە خۆمی ڕاکەم بڵێم وەڵا من هەموو شتێ باشە، وەڵای زۆر زۆر باشم، وەڵا یەک کێشەم نییە. لە باتی ئەوە دانی پیانێم. من ناڵیم بە بەردەوامی لەگەڵ کێشەکەتا بڕۆ و هەر هەمیشە بێتاقەت بە، بەڵام لەو کاتەی ئەو ئیحساسەت هەیە من تووڕەم، من بێتاقەتم، بینووسە، بیڵێ لەگەڵ ئەو کەسەی کە خۆشتەوێ، تەعبیری لێ بکە بەو شێوەی کە خۆت لە کەسایەتیتا هەیە، بە نووسینە، بە شعرە، بە وێنەکێشانە، بەو ڕێگەی کە ڕێگەی تۆیە، تەعبیر لە هەستەکانت بکە بۆ ئەوەی کەسی بەرامبەر هەست بە تۆ بکا کە تۆ لەم دۆخەیت و ئیحترامی دۆخەکەت بگرێ. ئەو ئەوەی کە لانە وتی نەگاتە حاڵەتی خۆپەرستی و خۆبەزلزانی و ئەم بابەتە، یانی زۆر جار کۆمەڵگا ئەڵێ لە کوردەواری خۆمان ئەڵێ قسەیەک بۆ دزیش بکەین یانی ئەو نمونەیەک هێنامەوە ئەو کەسانی کە ئەمانە لە ناخیاندایە زۆر جار کۆمەڵگا ئەڵێ کە تەماشایانەکەی هەستەکەی بەسەر هێلکەیە ئەڕوا نازم من نمونەم هێنایەوە ئەگەر سەرەتای بەرنامەکەی گوێ لێ گرتبێتی بۆ نمونە ئەڵێی بەسەر هێلکەیە ئەڕوا خۆی بە شتە زانێ ئەم تێڕوانینە کە لێشی ئەپرسی کە لێی نزیکە بیتەوە وا نییە بەڵام دەیەوێت سنوورێک بۆ خۆی بازنەیەکی دابنێ، بۆ خۆی بازنەیەکی دروست. بۆ خۆی داناوە. ئەم بازنە دانانە هەندێک جار پێویستیش نییە خاتوو ژنە دوێ مرۆڤەکان داینێن. بە دڵنیاییەوە یەعنی با گرنگە. خۆ با با خراپ نەبێ هەندێک جار هەستی خۆ بە شت زانینم لە هەندێک قۆناغدا بۆ خراپە. بە دڵنیاییەوە گرنگە. من وا نییە؟ دڵنیام ئێوەش و بینەرانیشمان تێستی ئەو هەستەیان کردووە کە چەند جارێک کەسی بەرامبەر بەکاری هێناون و لە کۆتاییا تووشی بێتاقەتی و ناڕەحەتیەکی زۆر بووی لە دەروونی خۆتا. ڕاستە. هەموومان تێستی ئەو هەستەمان کردووە. هۆکاری ئەوە ئەوە بووە کە سنوورێکمان پێش کات دانەناوە یان بە کەسی بەرامبەرمان نەوتووە بمبوورە ئەمە کاتی منە، بمبوورە ئەمە شوێنی منە، بمبوورە من ناتوانم لە ئێستایا هاوکاری تۆ بکەم. هۆکارەکەی ئەوەیە. کەواتە ئەو قسانەی کە پێی ئەوترێ ئەوە گرنگە کە ئەو کەسە خۆی باوەڕی بەوە بێ کە ئەمە سنوورێکە بۆ خۆی دروست کردووە نەک ئەوەی کەسی بەرامبەر چۆن بیرەکاتەوە. ئەگەر ئەو دروست بوونی کەسێتیەی کە ئەیڵێین بەڵێ. مادە بۆت دروست کا چیە؟ مادە بۆت دروست کا مادە یەنی هەیە بە شتەوە ئەنازێ بە ئۆتۆمبێلێکەوە بە خانوویەکی باشەوە باسی بە ئەو. سەروەت و سامانەوە ئەگەر ئەو کەسایەتیە مادە بۆت دروست بکا ئەمەیان چی؟ باسی ئەوەمان کرد لە بەینی گرنگیان بە خۆت و خۆپەرستیا هێڵێکی باریکمان هەیە هەندێ جار خۆپەرستیە هەندێ جار ئەبێ قبوڵی کەین کە هەندێ کەس ئەمە خۆپەرستیە ئەیکا نەک گرنگیان بە خۆت بێ چونکە ئێمە وتمان لە خۆپەرستیا خۆم لە هەموو کەس پێ موهیمترە خۆم لە هەموو کەس پێ جوانترە خۆم لە هەموو کەس پێ باشترە و حەزەکەم هەموو شتە باشەکان تەنیا بۆ من بێ ئێوە هیچ ئیسفادەی لێ نەکەن بەڵام لە گریان بە خۆتا ئەڵێم منیش بەهام هەیە منیش گرنگم منیش هەستم هەیە منیش ئەکرێ توڕە بم یەنی ئەبێ خۆم پێش هەموو کەس ئەم بەهایە بۆ خۆم دروست کەم ئەنجا کەسی بەرامبەر. باشە خاتوو شنروێ بۆ نمونە گرنگیدان بە خود بە تەنها ئەوە ناگرێتەوە کە بۆ نمونە تۆ لە ڕووی کەسایەتی و شێوازی هەڵسوکەوتت لەگەڵ کەسی بەرامبەرا ڕەنگە زۆر کات ئێمە بیبەستینەوە بە ڕوخسار و کۆمەڵێک بابەتی تریشەوە بۆ نمونە من بەراوردی خۆمەکەم لەگەڵ کەسێکی ترا ئەڵێم خۆزگە باڵای من وەکو باڵای فڵان کەس بوایە خود قژی من وەکو قژی فڵان کەس بوایە من لە لوتی خۆم ڕازیم ئەو لوتی چوزانم جوانکاری بۆ کردو سەیری کە چەند جوانە یەعنی بەراوردی ژیانی خۆمان بەراورد بە کەسانی تر ئەکەین ئەمە تا چەند ئەچێتە چوارچێوەی ئەوەی کە تۆ خۆتت قبوڵ نەبێت ئەم بەراورد کردنە. دەستەواژەکەو زۆر گونجاو و جوان بوو خۆت قبوڵ نیە هێشتا خۆتت قبوڵ نەکردووە چونکە ئێمە لە گرنگیان بەخۆیا ئەڵێین چی ئەڵێین ئێستە من چیمە ئێستە من چیمە هیلاکم پێویستم بە پشووە بێتاقەتم بە دەردی تۆ ئەڵێی لە ڕوخسار و شێوازم ڕازی نیم ئەگەر خۆم ئەمەم قبوڵ نییە ئەچم بەو شێوەی کە پێویستە و گرنگە دەستکاری ئەکەم بەو شێوەی کە گرنگە ڕەنگی قژێکە توانم دەستکاری بکەم بەڵام بەو شێوەی کە بگەینە ئەو قاڵبەی بە کەسی بەرامبەر بڵێین بەخوا قژی ئەو وایە و هی من وانیە ئەوەی تریان لوتی وابوو هی من وانیە لەویا لە مەسەلەی گرنگیان بە خۆت دەرەچین چوینەتە بابەتێکی ترەوە کە تۆڵەی خۆمم قبوڵ نیە و حەزەکەم وەکو کەسی تر بم جا ئەوەشمان بیر نەچێ کە من بمەوێ وەکو کەسی تر بم هەزاران کەسی تر هەیە ئیتر ئەو کاتە بەدڵنیاییەوە. پرۆسەکە بەردەوام ئەبێ و ناوەستێ. کەسێک کە گرنگی بە جەستەی ئەدا، گرنگی بە ئەوە ئەدا کە ئەزانێ چی ئەخوات، گرنگی بەوە ئەدا کە ئەزانێ چۆن هەڵسوکەوت ئەکا، ئەمانە لە نیشانە باشەکانی خۆشویستنی خودە. بەدڵنیاییەوە وانیە؟ هەندێ جار گرنگیان بە خود پشوودانە، وەرزشکردنە، خواردنی تەندروستە، هەندێ جاریش تەنیشتەکەیەتی، تەنیشتەکەی مەبەستمان ئەوەیە پشوو نەبێ کاری زیاتر بێ، من ئەزانم پیشەکەم چیە و ئەزانم لەم ساڵا بێ چی بۆ بکەم، کەواتە من ئەبێ بزانم چەندێک هەوڵم بۆ پیشەکەم یاوە، ئەوەش گرنگیم بە خۆم یاوە، گرنگیم بە فێربوونم یاوە، یەکێک لە تەقیمەکان کە بیکەین ئەمساڵ چەند سەعاتی ساڵەکەت لە فێربوونا بەسەر بردووە لەو پیشەی کە هەتە، لەو بوارەی کە تۆ خۆتت تیا یەکلایی کردۆتەوە، ئەوەش گرنگیان بە خودە. کەواتە بۆیە ئەو پرسیارەم کرد مرۆڤ تا کامڵ نەبێت ڕەنگە نەتوانێت گرنگی بە خۆی بدا وانیە مناڵ ئەم شتەی تیایە مناڵ شتی خۆی خۆشەوێ بەس ئەبێت ویستم ئەوە بزانم بڵێم ئەکرێت تایە دروست بکەین؟ بەڵێ بەڵێ ئەبێ فێری ئەوەی بکەین دڵتەنگ کاتێک ئێمە ئیجباری ئەکەین بە هەموو شتێک ڕێگەی پێ ناین هەستەکەی خۆی بڵێ ڕێگەی پێ ناین پێمان بڵێ ناتوانم پێم بڵێ من ئێستا ئەخەوم وردە وردە ئەوەی تیا کوژین فێریەکەین کە هەموو کەس لە تۆ گرنگترە فێری ئەوەیەکەین کە هەست بکا هەموو کەس لەو گرنگترە لە کاتێکا ئەبێ ئێمە ئەو ئیحساسەی بینێ کە ئەو گرنگە ئەو ئەتوانێ بڵێ من ئێستا ناتوانم ئەوەت بۆ بکەم وردە وردە ئەم هەستانەی تیا دروست دەکەین هەتا تەمەنی هەرزەکاری و گەورەتر. باشە خاتوو شنروێ کەسێک کە خۆی خۆش ناوێت، گرنگی بە خۆی نایەت، خۆی قبوڵ نەکردووە، ئەم کەسە چ جیاوازییەکی هەیە لە ڕووی پەیوەندییە کۆمەڵایەتییەکان بە تایبەتر لەگەڵ کەسانێک کە خۆیان قبوڵ کردووە و گرنگی بە خۆیان یەن، ئەم دوانە لە ڕووی پەیوەندییە کۆمەڵایەتییەکانەوە چ جیاوازییەکیان هەیە و چۆن کەسانی بەرامبەر هەست بەم جیاوازییانە ئەکەن؟ لانا خان، ئەو کەسانەی کە خۆیان قبوڵ نییە بەردەوام گلەییان لە چواردەور هەیە، هەمیشە قوربانین، هەمیشە ئەڵێن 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 قوربانین هەمیشە ڕۆڵی قوربانیە گێڕن هەمیشەش بەردەوامن لەم قوربانی پێیانە یانی ئەمڕۆ بیبینە کۆمەڵێک گلەی و خەفەتی چواردەورت بۆ باسەکا کە گیری خواردوە بەدەست ئەم کەسانەوە ساڵێکی تر ئەم ڕۆژە بیبینەرەوە دیسانەوە گلەی لە هەمان کەس لە هەمان بارودۆخ لە هەمان شوێن ئاخر وایان لێکردم ئاخر وابوو لەبەر ئەوەی نە سنووری بۆ خۆی داناوە، نە گرنگی بە خۆی یاوە، نە لەم کێشانەی کە ئەمڕۆ هەیەتی هەستی کردووە چارەسەرەکەی کامەیە و بەرەو چارەسەر نەڕۆشتووە. بەردەوام حەزی لەو ڕۆڵی قوربانییە تیایە بمێنێتەوە کە ڕۆڵی قوربانی دروستی کردووە نەک تیایە بەڕاستی هەیبێت. باشە ئەی زۆر جار بە پێچەوانەکەوە چۆنە ئەم بابەتی کە باسمان کرد؟ ئەو کەسانەی گرنگی بە خۆیان ئەیەن ئەیان بینین هادئن، نەرمن گوێت بۆ گرن زۆر لەلایان ئاساییە کە ئەمڕۆ نەتوانێ بەپێی پێویست لەگەڵ تۆیا بێت چونکە مەسەلەی گرنگیان بە خۆت مەسەلەی دواکەوتن لە ژیان نییە مەسەلەی ئەوەیە کە من پشوویەک وەرەگرم و یەمەوە ئەمجارە بەرهەمدارترم ئەمجارە پڕ وزەترم ئەمجارە زۆر باشتر گوێ بۆ تۆ گرم و ئیشەکان ئەرک و مافەکانم جێبەجێیەکەم زۆر باشتر بەرەو ڕووی کارەکانمە ڕۆم کەواتە ئەو کەسانەی کە گرنگی بە خۆیان ئەیەن لە ڕەفتار و هەڵسوکەوتی ڕۆژانەیانە زۆر بە ڕوونی دیارە. پێشنیاری من بۆ ئەو کەسەی کە ئەیەوێ گرنگی بە خۆی با بەس ئەوەیە ئەمڕۆ بڕیار مەیە هەموو لایەنەکانی ژیانت چاکەیت و لە هەموو ڕوێکەوە گرنگی بە خۆت بەیت و بڵێی فریاشی بەخوا ناکەوی. ئا دەست پێ یەک یەک خووی بچووک یەک شتی گرنگ کە لە تۆیا هەستەکەی باش نییە قەرار بە تا مانگی داهاتوو تەنیا ئەو خووە چاکە یانی ئەگەر تۆ خۆراکی تەندروستت نییە قەرار بە یەک ژەمت لەم مانگەیا ڕێک بکەیتەوە تەنیا یەک ژەم. باشە کەواتە خۆشویستنی خۆمان لە چیەوە سەرچاوە ئەگرێ خاتوو شنلوێ لە گرنگیتان بە خۆمان لە بیرکردنەوە لە شێوازی ژیان لە گۆڕینی چوزانم خویەک کە تیامانا باش نیە بیگۆڕین لە کامیانەوە بێ دەست پێ بکەین ئێمە؟ یەکەم شت لە ناخی خۆمانەوە سەرچاوە ئەگرێ کە بەهای خۆمان بزانین بزانین بەهامان هەیە تۆ دایکیت ئیشەکەیت بەرپرسیارێتی عایلەیت لەسەرە تۆ گرنگیت بۆیە ئەم بەرپرسیارێتیانە وەرگرتووە کەواتە تۆ مافی پشووت هەیە کەواتە تۆ مافی کارکردن لەسەر خۆتت هەیە کەواتە زۆر زۆر ئاساییە. ئەگەر هەموو ڕۆژێک ئیشی ماڵ بکەی، هەموو ڕۆژێک دایکایەتیەکەی، هەموو ڕۆژێک ئیشەکەی، کۆمەڵێک ئەرکت هەیە، ڕۆژێک هیچیان نەکەی. ڕۆژێک تەرخان کەی بۆ خۆت، ڕۆژێک بچیتە دەرەوە لەگەڵ هاوڕێیەکتا، ئەگەر تۆ پێویستت بەوەیە. ئەگەر بە پێچەوانەکەوە لەو کەسانەی کە پێویستت بە ماڵەوەیە، لەو کەسانەی کە پێویستت بەوەیە ڕەنگە گوێ لە پۆدکاستێ بگری زۆر هادئتر بیتەوە، زۆر ئارامتر بیتەوە. هەر ڕەنگە پێویستت بە چەند سەعاتێکی زۆر نەبێت، دە خولەک پیاسەکردن بە تەنیا، چەند سەعاتێ مۆبایلەکەمان بکوژێنین و بیخەینە ئەو لاوە گوێ بە هەواڵە قورس و ناخۆش و ناڕەحەتەکان نەیین. ئەوانە هەمووی گرنگیان بە خودن. زۆر باش. زۆر کەس هەیە من لە ژیانما گرنگی بە خۆم نایەم. هەر ئەوەی کە بۆ من گرنگە گرنگیدانە بە بەرامبەر. یانی خۆمم ژیانی ئیهمال لا کردووە و ڕۆتینێکە و هەموو ئا ڕۆژێک دووبارە. بەڵام بۆ نموونە پرسیارەکەی من ئەوەیە خاتوو شنروێ زۆر جار ئەزموون کردنێکی ناخۆش وا لە مرۆڤ ناکات بە خۆیا بچێتەوە گرنگی بە خۆی با یانی بۆ با بە نموونە ڕوونتری کەم پرسیارەکەم ئەڵێ لەشێکی ساغ هەموو دنیا هێنێ کاتێک کە نەخۆشە کەوێ نەخۆشیکی قورسە بینێ دوای ئەوەی کە چاکە بێتەوە ئینجا بیر لەوە کاتەوە گرنگی بە تەندروستی خۆی با. پرسیارەکەی تۆ دوو تەوەرە پرسیاری یەکەمیان کەسێک کە گرنگی بە خۆی نایات دوو لێکەوتەی هەیە گرنگی بە خۆی نایات لەبەر ئەوەی کە پێی وایە ئەوانەی چواردەور هەموان لەو گرنگترن، ئەگەر ئەم یەک جار ڕەفزێک بە یەکێک با ئیتر ئەم خراپە و لە ڕووی ویژدانیەوە ناڕەحەتە لەبری ئەم ئیحساسەی بۆ دروست نەبێ بەردەوام هەوڵەیە. دووەمیان ئەوەیە کە بەرهەمدار نییە، کاری گەورەی نییە، بەرهەمی زۆر زۆر باشی نییە، چونکە هەمیشە بەو وزە کەمەوە بەردەوامە، ڕێگە بە خۆی نایە refresh بێتەوە، ڕێگە بە خۆی نایە دووبارە هەوڵ باتەوە. سەبارەت بە دووەمیان، ئەم کەسەی کە گرنگی بە خۆی ئەیات پاش ماوەیەک ئەیبینی زۆر گەشاوەترە زۆر ڕووناکترە ئەو کەسەی گرنگی بە خۆی نایات لە دوای ماوەیەکی زۆر تێگا کە ئەوەی گرنگ بوو خۆی بوو ئەوەی گرنگ بوو خۆی بوو ئەوەی گرنگ بوو کاتەکانی خۆی بوو کە تێپەڕی دەردی تۆڵەی دوای نەخۆشکەوتن ئنجا تێگا لەشساغیەکە چەنێک گرنگ بوو. دوای ئەوەی وزەی نەما و لە ئیشەکەی نەچووە پێشەوە چەند ساڵێ تێپەڕی و کەسانێکی بینی کە وزە گرنگیان بە خۆیان نا چەنێک چوونە پێشەوە ئنجا تێگا لەوەی کە بە وزەیەکی کەمەوە هەوڵێکی زۆربەی چەنێک ئیشێکی هەڵەیە و بیریشمان نەچێت ئێمە نابێت چاوەڕێ بکەین وزەمان تەواو ببێ ئنجا گرنگی بە خۆمان بەین وەکو ئوتومبیلێک وایە نابێت چاوەڕێکەین بەنزینی تیا نەمێنێ ئنجا تێیکەینەوە خاتوو شنێر ئەوەش غەڵەت نییە. ئەوەش غەڵەت نییە زۆر جار تۆ بەس لە پێناو بەرامبەرەکەت بەبێ گوێدانە خودی خۆت بەس لە پێناو دڵخۆشکردنی بەرامبەرەکەت تۆ هەندێک کار و کرداوار ئەنجام بدەی کە بۆیە ئەو تۆ قبوڵ ئەو بکات. دڵخۆش بکەی ئەی بۆ نمونە وتەیەکی چارلی چاپلن هەیە لەم دەقەیا بیرم نیە ئەڵێ من هەموو عالەمم خستە پێکەنین بەڵام نەیانزانی لە ناخی منا چەندە گریان هەیە یانی خۆ لە هەموو خێزانێکدا لە هەموو خانەوادەیەکدا کەسێکی وا هەیە ڕەنگە خۆمان نزیکین بڵێین وەڵای خۆی لە لە واقعی ژیانی خۆیدا وا نیە بەڵام تۆ تەماشای کە لە کۆڕ و مەجلیسێکدا ئەتوانێ یەک مەجلیس بخاتە وایە پێکەنین. بۆ ئەم کەسانە بۆچی گرینگ خۆیان لا موهیم نیە ئەیانەوێت زیاتر بەرامبەرەکەیان دڵخۆش بکەن خۆیان چێژ لەمە ئەبینن؟ کاک ئاری هەر شتێک کە ڕۆژانە ئێمە ئەیکەین پێش پێشنیارتان بۆ کەم تاقیکەنەوە ئەمڕۆم قسەی من هەر شتێک ڕۆژانە ئێمە جێبەجێکەین بۆ ئەوەیە کە هەستمان خۆشکەین وایە بۆ ئەوەیە هەستی خۆمان خۆشکەین ڕاستە. هەستی خۆمان چۆن خۆشەکەین بەوەی کە هەستکەین بەهادارین هەستکەین گرنگین ئێستا شتێکی گرنگ لێرە ڕووبات بە هەموومان ڕاکەین هەوڵین ئەو کەسەی کە یەکەم جار کێشەکە چارەسەرەکا ئیحساسێکی زۆر موهیمی هەیە و هەموومان دەستخۆشی لێکەین هەستی بەهاداری بۆ دروست دەبێت ڕاستە. هەر کردارێک ئێمە ڕۆژانە جێبەجێکەین بۆیە کە هەستکەین بەهادارین کەسێک کە بەردەوام خەڵک ئەخاتە پێکەنین خەریکی چواردەورەکەیەتی بۆ ئەوەیە کە هەستکا بەهادارە بۆ ئەوەی خەڵک پێی بڵێ بەڕاستی ئەها ماشەڵا موهیمە چۆن هەموومانی خستە پێکەن ئەم هەموو قسە خۆشە حەزکا لە مەجلیسەکانا کاوە بڵێم فەرموو بچۆرە لای سەرە کورە تۆ وەرە ئەخر ئەو مەجلیس کامە بە خاتە تۆوە پێکەنین خۆشە نابێ خۆی بە جەڵتەی دڵ کۆچی دوای بکا وایە. بۆ ئەوە ئەوە کە هەستکا بەهادارە بەڵام ئێمە لە باش. ئەوەڵەوە باسمان کرد هەستی بەهاداری ئەوەیە کە لە ناو ناخی خۆمانا سەرچاوە بگرێ ڕاستە. خۆمان هەست کەین کە بەهادارین پێش خەڵکی. زۆر ڕاستە کەواتە خاتوو شنروێ مرۆڤ کەی ئەزانێت ئەو خۆشەویستی خودی خۆی بەرامبەر بە خۆی بۆ نمونە خۆشەویستیەکی ڕاستەقینەیە و تەنها قسەیەک نیە لە چ کاتێکا درک بەمە ئەکات؟ ئەو کاتەی کە هاوسەنگ بوو. هاوسەنگی شتێکی پێوانەیی نیە ئەمڕۆ هاوسەنگ بم هەتا یەک مانگی تر هاوسەنگم شتێکی نزیک لە هاوسەنگی من هەست بکەم لە ڕووی تەندروستیەوە باشم لە ڕووی دەروونیەوە ئارامم کەمتر توڕابم ژیانم ڕێکترە ڕێگەم بە خۆم یاوە ئەگەر هەڵەم هەبێ بڵێم هەڵەم هەیە منیش ئینسانم هەڵەکە پێناسەی من ناکا بەس لەم کاتەیا من هەڵەم کردووە ئاساییە ئەو کاتەی هەستت کرد لە هاوسەنگی نزیکی دڵنیابە. لەو چەند کاتژمێرە، لەو چەند ڕۆژەی تەمەنتا گرنگیەکی باشت بە خۆت یاوە. ئەگەر پێچەوانەکەی بوو، لاسەنگیەک لە ژیانتا هەبوو، ئیش و کارەکانت باش نەڕۆی، توڕەیەکی زۆرت هەبوو، ناڕەحەتیت هەبوو، کەواتە تۆ لە شوێنێکا وەستاویت کە ئەبێ چارەسەری بۆ بکەیت. زۆر باشە دەستت خۆش بێ خاتوو شنۆ سەلامەت بن سپاس سپاس بۆ دەکەم سپاس بۆ ئێوە زانیاریەکانی بەڕێزت بەڕێزن ماندوو زۆر نەبی. سپاس. دەستەکانت خۆش بێ دووبارە و هیوادارین ئەوەی کە جەنابت باست کرد لە هەموومانا جێبەجێ بۆ بێت دووبارە هیوای دەست دووبارە خۆش. دەستت خۆش بێ ئینجا سەلامەت بن زۆر ئاری.